فوتان لە بەل ئەمریکا و ئەوە پێشتر طلبەك لە بۆی نەرمگوتی ستافی ژیاری ئەهلی چەند سەقەتن لەسەر وێنەکەی ڤیدیۆیەکەی نووسرایە بیرکاری لە بنەوی نووسراییەکی نیە. بەزەم گوتم ڕابزان ڤیدیۆی کەشیان هەیە و هەیە دەرچیت کەشیان هەیە و هایەوەتەوە ئەو ناردبووی ئەوە بوو بیرکاری نووسرایە لەسەری بیرکاری نووسرایە دوایەوە چی کلیک دەکەی لەسەری مامۆستا هێدی دەردەت کیمیا دەردەت زاوی شە قۆڕی ئەوە بیرکاری نووسرایە لەسەری لە بنی نووسرایە عەرەبی دەردەت وەرە ئەوزەوە بریا بەس مامۆستایەک بریا بەس ستافی ژیاری ئەهلی باکەوەن دەست نەقاتن. ئەمە کێشەکەمان لەوی نییە زۆر کێشەکەمان لەوێ دەرس شەڕحکردنی مامۆستاکان لەوەی سەقەتترە تەمەشاکەتو ها ئەلێرە بیرکاری لەسەر نووسرایە لە بۆ بیرکاری دەست لە بنی نووسرایە کیمیا دەچی مامۆستای کیمیای دێت لێرە نووسرایە بیرکاری لە عەرەبی دەردەچیت لە بنی نووسرایە کراوەندە سەقەتن ناوەندە سەقەتن لێیانگەڕێ تەمەشا ئەو ڤیدیۆیانەی بنەوە کە مامۆستایەکانیشان دەرس شەڕحکردنە سەقەتەکانیانم هەندێک بڵاو کردیتەوە تەمەشاکەن لە خۆتان.